تركز لي لەم دەشتی شارە زوورەوە لەم خاکە بێسنوورەوە هەم پاقلەی هەیە هەم لۆکەیش ئوف شووتیەکەش خاکێکی بە پیت و فەڕە بەس داخەکەم بەختی شەڕە بەختی باشە و زۆری زیادە فەلاح بێپەین و سەمادە دەسەڵات زۆری خۆشەوێ پارەی گەنم دواکەوێ جوتیار گشت حەساوەتەوە بۆ ناڵەی بوراوەتەوە سیستەمی هەمووی ئاودێری کوالێتی ئەڵەی کوێری پاڵپشتیان هەر زۆر باشە سەرمان ئاشە و چاومان ماشە پێراویشیان پڕ لە ئاون ئەی بۆ ناڵەی پڕووکاون حکومەت دڵی لای ئەوانە وەڵامەگەر لە خەومانە هەمووی بەشی خۆی دراوە بەخوامەگەر بەس لە دواوە زۆر تێر و بێداواکارین بە گەورەی خوا ناچارین سەمادی باشیان پێ ئەدرێ وەڵا ناشی دەن بکری وا بڕوا بنە جیهانی با گوڵە بێتۆ لەکانی